چیرۆکێکی کاریگەری ژن و پیاوێک لە ماڵێک دە ژن و پیاوێک هەبوون لەگەڵ منداڵێک کە تەمەنی دوو مانگ بوو. پیاوەکە ناوی فەرهاد بوو، ژنەکە ناوی تریفە بوو، منداڵە بچووکەکەش ناوی لۆکە بوو. ئەم خێزانە خێزانێک بوو، پڕ لە کێشە پڕ لە شەڕ. هەموو شەوێک پیاوەکە ئەگەڕایەوە بەسەرخۆشی و تا هێزی تیا بمایە ژنەکەی ئەدا، تەنانەت ئەم منداڵە بگریایە لە ژنەکەی ئەدا. شەوێکی زستان بوو، پیاوەکە بەرەبەیان گەڕایەوە بەسەرخۆشی، منداڵەکە نەخۆش بوو. هەر ئەگریا بە ژنەکەی گوت: ئەو منداڵت بێدەنگ کە، ئەگینا دێم هەردووکتان ئەکوژم. ژنەکەش نەیزانی چی بکات، هەر ئەگریا. پیاوەکە زۆر تووڕە بوو، هەستا منداڵەکە هەڵگرت و لە مار دەرچوو. دادگای ماڵەکەشی لەسەر ژنەکەی کلیلدا. ژنەکەش هەر دەگریا و هاواریا کرد: تکایە کچەکەم مەبە. پیاوەکەش چووە لای مزگەوتێک، منداڵەکەی جێهێشت و گەڕایەوە. ئیتر لەم کاتەیە پیاوێکی تەمەن 30 ساڵ لە مزگەوت نوێژی بەیانی ئەکرد کە لە مزگەوت دەرچوو گوێ لە دەنگی منداڵێک بوو. ئەگریا. ئەویش منداڵەکەی لە باوەش گرت و بڕیاریدا بیبات بۆ ماڵی خۆی. کە گەڕایە بۆ ماڵ، ڕووداوەکەی بۆ ژنەکەی باس کرد، بەڵام ژنەکەی تووڕە بوو. گوتی: ئەحمەد، ئەم منداڵە دەکوێ هێناوە؟ بیبەوە، بۆ خۆمان دوو منداڵمان هەیە، بە زۆر ئەتوانین ئەوان بەخێو بکەین. دە ئێستا نۆرەی بەخێوکردنی منداڵی پێش مزگەوتە. بیبەوە بۆ ئەم شوێنێکە هێناوتە. ئەحمەدیش وتی: فەریدە، کچەکەمان تەمەنی مانگێکە. ئەم کچەش کە هێناومە هەر تەمەنی ئەوانەیە. هێشتا تەسکەرەمان بۆ دەرنەکردووە، پێکۆ تەسکەرەیان بۆ دەرەکەین. ئەیکەین لەسەر ناوی خۆمان وەکو دوو خوشکی دوانە پێکۆ گەورە بن. لە هەمان کاتە ئەم ماڵە کوڕێکیان هەبوو، تەمەنی 4 ساڵ بوو، ناوی ئارام بوو. ئەحمەد گوتی: تکایە فەریدە، ڕازی بە، بە ئەم منداڵە لە پێناوی خوا بکەین بە منداڵی خۆمان. ئەوین بە خێزانێکی بەختەوە لەگەڵ ئەم 3 منداڵەمانە. فەریدەش ڕازی بوو. ئیتر فەرهاد گەڕایە بۆ ماڵ، بینی تریفە خێزانی ئەگری. لۆکەکەم کوا، چی لێ کرد؟ بۆم بهێنەوە. فەرهادش گوتی: لۆکەم فڕێدا، لە پێش مزگەوتێ بێگومان ئێستا یەکی هەڵی ئەگرێتەوە. تریفە گوتی: بۆ وات کرد؟ ئەم منداڵە چی تاوانێکی هەبوو؟ فەرهادش دەستی کرد بە گریان و وتی: چیم بکردایە؟ منێکی بێکار، بێپارە، پارەی شیرم نییە، بۆی بکڕم چۆن ئەتوانم گەورەی بکەم؟ بێگومان ئێستا کەسێکی باشتر هەڵی گرتۆتەوە لە ئێمە، جوانتر بەخێوی ئەکات. تریفە گوتی: فەرهاد، تو ئەتوانی وازدە خواردنەوە بێنیت و کارێکی باش بدۆزیتەوە؟ ئێمە بە جوانترین شێوە بژین. ئێستاش بڕۆ لۆکەکەم بۆ بهێنەوە، هەموو شت باشە بێ. فەرهاد بەپەلە لە مار دەچوو. ڕای دەکرد ئەیوت: کچەکەم چاوەڕێ بە، باوکت هات. بەڵام کە چوو بینی کچەکەی نەماوە. هەلەوێ هەستی کرد کە چی تاوانێکی گەورەی کردووە بەرامبەر ژنەکەی و کچەکەی و تەنانەت بەرامبەر خۆشی. بەناومێدی بەرەو ماڵ گەڕایەوە. تریفە دەرگای کردەوە، باوەشی کرد بە تریفە و بە کۆڵ ئەگریا. ئەیوت: من چیم کرد؟ ئەبێ ئێستا کچەکەمان لەکوێ بێ؟ تریفەش وتی: تۆ بەدەستی خۆت کچەکەمان لەناو برد. فەرهاد وتی: تریفە، بەڵێم بێگەر ڕۆژێک مابێ لە ژیانم لۆکە ئەگەڕێنمەوە بۆ باوشی خۆمان. تریفە وتی: ئینشاءەڵڵاه فەرهاد. هاتنی لۆکە بۆ ناو خێزانەکەی ئەحمەد زۆر بەخێر و بەرەکەت بوو. هەر هەمان ڕۆژ زەنگی تەلەفۆنەکەی ماڵی ئەحمەد لێیدا. ئەحمەد تەلەفۆنەکەی هەڵگرت و وتی: ئەلوو. ئەوەی کە تەلەفۆنی کردبوو وتی: من بەڕێبەری خوێندنگای فڵانم. تۆ مەکو مامۆستایەک پێویستە بۆ خوێندنگاکەم، مانگانە ببڕی 700 هەزار. ئەحمەدیش وتی: بە زووترین کات کارەکەمان جێبەجێ ئەکەم و دەست بەکارە بم. ئەحمەد وتی: فەریدە، هەستا من نەمووت خوا هەموو شتێک ئاسانەکات. ئەوە دامەزرام، وەکو مامۆستایەک مانگانە بڕی 700 هەزار، بەڵام کێشەیەک هەیە. ئەم کارە لە شاری ترە، واتە ئەبێ بە خێزانی بڕۆین بۆ ئەوێ. فەریدە وتی: ئەڕۆین، هیچ کێشەیەک نابێ. هەر هەمان ڕۆژ فەرهاد چوو لای مزگەوتەکە و پرسیاری لۆکەی کرد.
بلام هیچ شتێکی دەست نەکەوت. ماڵی ئەحمەد دوای هەفتەیەک ئەم شارەیان بەجێ هێشت و چوونە ئەم شارەی کە وەک مامستایە دامەزرا بوو، خانوویەکیان گرت بە 200,000 بری 500,000ش نەموچە مانگانەکەیان بۆ بژێوی ژیانی دەمایەوە. ئیتر ئەحمەد ناسنامەی بۆ دوو کچەکەی دەرهێنا بە هەمان بەروار. کچی ڕاستەقینەی ناونە ئاڤان، کچەکەی تریشی ناونە ساڤان. فەرهادش لە دوای ڕوودانی ئەم شتانە بوو بە کەسێکی زۆر باش، لەگەڵ تریفە باش بوو، لێی نەئادا، وازی لە مەشروب خواردنەوەش هێنا. کارێکی باشی دۆزیەوە، تەنها شت کە بیری لێ ئەکردەوە لۆکەی کچی بدۆزێتەوە، بیگەڕێنێتەوە بۆ باوەشی دایکە جەرک سوتاوەکەی. تریفە هێندە خەمی ئەخوارد تا تووشی نەخۆشی سەخت بوو. دواییش پشکنین دەرکەوت، تووشی شێرپەنجەی منداڵدان بووە. ئەم نەخۆشیەش تەنها چارەسەری هەیە بە نەشتەرگەری ئەبێ منداڵدانی لابردرێت. ئەگەر منداڵدانیشی فڕێ بدا، ئەوە جارێکی تر ناتوانێت دووگیان بێ. بۆیە ناچار بوو ئەم نەشتەرگەری ئەنجام بدا بۆ مانەوە لە ژیان و بینینەوەی لۆکەی جارێکی تر. ئیتر تریفە لەگەڵ ئەنجامدانی ئەم نەشتەرگەریە تەندروستی باش بووە، بەڵام خەونی دووبارە بوونەوەی بەدایک بۆ هەتاهەتایە لەدەستدا. ئەحمەدیش ڕۆژانە سەرقاڵی کاری مامستایی بوو. ئەهاتە سەرکار، زوڵمەکانی فەریدە دەستی پێ ئەکرد بەرامبەر ساڤان. پێش هەموو شتێ ئاڤانی تێر شیر ئەکرد، ئینجا ئەهات بەلای ساڤانەوە. هەمیشە جلە تازەکانی لەبەر ئاڤان ئەکرد و کام جلیش کۆن بووایە لەبەر ساڤانی ئەکرد. واتە زۆر جیاوازی ئەکرد لە نێوان دوو کچەکەدا. ڕۆژ هات و ڕۆژ چوو، منداڵەکان گەورە بوون. ئاڤان و ساڤان کاتی چوونە خوێندنگایان هات. هەموو ڕۆژێ فەریدە قژەکانی ئاڤانی بە جوانترین شێوەدا ئەهێنا. کاتێک ساڤان ئەهات بۆ ئەوەی قژی دابێنێ، ئەیوت: ساڤان، خۆت دایبێنە، من ئەچم چایەک ئامادە ئەکەم. باوکت چووە سەمونی گەرم بێنێت. با پێش ئەوەی بڕوات بۆ دەوام نانێکی بۆ ئامادە بکەم بیخوات. ئارامی براشی کە پێنجی سەرەتایی بوو کەمێک تێ ئەگەیشت لەم شتانەی کە ڕوویان ئەدا. ئەیوت: ساڤان، وەرە با قژەکەت بۆ دابێنم. هەرچەندە باشیش ناتوانم چاکی بکەم، بەڵام هەر شتێکی لێ ئەزانم. ئارامەک و باوکێکی مێهرەبان بوو ساڤانی زۆر خۆش ئەویست. هەمیشە نارەگیەک لە قژەکانی ساڤان هەبوو، چونکە دایکێکی مێهرەبانی نەبوو بۆی دابێنێ. ساڤان لە خوێندن لە ئاڤان زیرەکتر بوو. ساڵانە یەکەمی خوێندنگاکەی ئەبوو. ئەمەش وای لە فەریدە ئەکرد زیاتر ڕقی لە ساڤان بێت. بەڵام ئەحمەدی باوکی و ئارامی برای هەموو کات شانازی بە ساڤانەوە ئەکرد. بەڵام ئاڤانیش وەکو دایکی دڵی پڕ لە ڕق بوو بەرامبەر ساڤان. ڕۆژان هات و چوو، ئەم دوو خوشکە گەیشتنە کۆتا ساڵی خوێندنی ئامادەی. تاقیکردنەوەی کۆتایی ساڵیان کرد. ئەنجامیان وەگرتەوە لە کۆلێژ دەرچوون. ئاڤان لە پەیمانگایەکی ئاسایی وەرگیرا، چونکە نمرەیەکی کەمی هەبوو. بەڵام ساڤان لە کۆلێژی پزیشکی وەرگیرا. ساڤان بووە جێگای شانازی بۆ باوک و براکەی. بەڵام دایک و خوشکەکەی ڕوق و کینیان بەرامبەری زیاتر بوو دوای وەرگیرانی لە کۆلێژی پزیشکی. ساڤان هەمیشە هەستی بەم جیاوازیە ئەکرد کە دایکی لە لێوان خۆی و ئاڤاندا ئەی کرد. زۆریش خەمی پێی ئەخوارد، بەڵام نەیدەزانی هۆکارەکەشی چییە. یەکەم ڕۆژی دەست پێکردنی کۆلێژ و پەیمانگا هات. ساڤان و ئاڤان خۆیان ئامادە کرد. فەریدە هات، باوەشی بە ئاڤان کرد و وتی: کچەکەم سەرکەوتوو بە، من هەمیشە نزاد بۆ ئەکەم. ئاڤانیش وتی: سوپاس دایکە گیان، خوا تۆم بۆ بهێڵێت. فەریدە وتی: بڕۆم با دوانەکەون. ساڤان وتی: دایکە گیان، ئەی من، نزای خێر بۆ کچەکەی ترت ناکەی. دایکی بە ساردیەکەوە وتی: با کەسم، خوا کاری تۆش ڕاست بکات و سەرکەوتوو بی. بێ ئەوەی ماچی بکات و باوەشی پێ بکات، ئەم قسانەی بە ساردی پێوت: دەی بڕۆن، شۆفێرەکە چاوەڕێتانەکە، با دوانەکەون. ساڤان وتی: من ئەمڕۆ کە بە پێ ئەڕۆم. دایکی وتی: بەدڵی خۆت بکە. ئیتر ساڤان بە گریانەوە لە ماڵ دەرچوو. هەر بیری لەمە ئەکردەوە دایکی بۆ خۆشی ناوێت.
یکم روشی دست پیکنی کوریش و بنا خوشی و دلپری بره کرد. احمد گرای و بو مال. بینی فریده توره و تی چی تا فریده؟ باوا توره چی بوا؟ فریده جو تی تواو ماندو بوم لبخیو کردنی من دالی خلکی. تواو کچکا پیگیشت. با ایتر راستی که بزانه و بچت بره خوی. احمد و تی فریده تو تواوی؟ اگر لخوتا چی علی؟ تو داکی اوی، اویش کچی تو منه، خوشکی آرام و آوانیشا. فریده جوتی بس لو زیاتر خوتو منش فریو مدا. او من دالی سر زاده و هینات کرتم رو بسر ایمه و استا خوی پی برستر لکسکی من، او قرازی سر زاده. لمکاته آرام هاتا جورو ووتی، داکا کمی لخواب ترسا، تو چید لزاوان اوی؟ و ازاری من هیت نازانم؟ نخیر، من آگداری هموش دیکم. بیرم او شوی باکم ساوانی هینه او. تو هلم روشو رازی نبوی ساوان بکی بکتی خود. لجیانت ناز نداو پی. دست بسر پچکی نهینه او. من هزد به همو امشتانه اکم. بلام قسم نه اکرد. بو اوی ساوان هست پی نکات. بلام توشتکل راده بدر بیتامت کردو دایا. ساوان چی زیانی که بو ایمه هبوا؟ همیشه سربرز مانی کردو. کچه که آقلا چی روش ایمه توشی کشه کردو؟ پس پیم بله. فریدش بوتی من نام دا توانی کچه کم بدلی خون گوره بکمو نازی پیبدم. همیشه ابوای همان شد بو اویش بکرده. آرامش بوتی بلام ند کردای که. فریدش بوتی تواو. تنها دو روش مولتی پی ادم. ابی راستی کم با ساوان بلین. اگه اینا خون با پرس لمالو داری اکمو پی علم تو کچی ایمه نیتو تو ما لسر زاده دوزی و تو. لم کاته ساوان و آوان هات نجورو. ساوان توشی شوگو بو. هر اگر یاو تی من کچی ایمه نیم؟ ها؟ همیان بیدنگ ببون. و تی یکی والا من با تو. من کیم اگر کسی ایوه نبم باکشم شده بله دایکا. تو بیدنگ مبا. آرام براکم. تو خواه تو راست یکانم پی بله. آفان خوشکم. اما دوانه نین؟ خوشک نین؟ فریده و تی. نخیر. تو من دالی سرزاده تو. احمد توی دوزی و تو پیش 20 سال. ساوان و تی باش. من آروم. بلام تو با پرز در مکه دایکا گین تخواه. ایتل مال تو درو احمد وتی کت مرو باو کت زی مهیلا بلام او گوی نگر تو مالی زیشت آرام رای کر بر روی دا وتی بوستا خوشکم مرو من برای توم هیچ کات امشتا نگورد ساوامو تی ایوه من تان گوره کردوا بلام کسو کاری من نین وک دای کمو تی ببورا دمم راها تو وک دای کتامو تی من تنها قردزی کی سد زادم بی کسم تواو لمن مپرسنوا بو خوتان بجین بس لو زیات جیان تن تال ناکم احمد ملوانکی کی کرده نو دستی ساوانو ساوان سری ملوانکی کی کرد ملوانکی یک بو بمیروی زنگیانه چندرابو لناو راستی دلی کی پیو بو لناو دلکنو سرابو تریفا ساوان وتی اما چیا تریفا کیا احمد وتی او شوی توم دوزیوا ام ملوان که لملد بو بلا من ام ملوان که ام لملد لابردو لای خوم حالم گرد باوی هیچ شتک درباره رابردو نزانی سریفش لوانه ناوی راستقینه تو بید ام ملوان که بگره تا کشتا که یادگاری خیزانی راستقینت ساوامو تی سپاس بو همو شتک باو که گیم پاش تپر بونی 5 سال ساوان کولیجی پزشکی تواو کرد. بریاری دامزراندنی در چون لشهری که ترده. ساوان چو بو او شاره که همان شار بو لیل دایگ بو، فرید را بو، کسی که تنها بو. ساوان گیش شاره که لوی تکسیه که گر. ساخ تکسی که بو تی بو کوی اروی کچکم. ساوان مو تی ماما گیان، من غریبم، لم شاره، پزشکم. بلام هیچ کسو کاری کمنی لم شاره. اموی خانو یک بگرم بکره اتوانی بمبیت نوسینگی که خانو برا بو اوی خانو یک بکره بگرم
من هیچ شوێنێکی ئەو شارە شارەزانیم سپاست ئەکەم ئەگەر بتوان یارمەتیم بیت. سایخ تەکسیەکەش وتی کچم لە گەڕەکی ئێمە خانوێ باش هەیە بۆ کرێ بچووکە بۆ تۆ زۆر باشە و گونجاوە. ساوانیش وتی دەکەواتە بمگەێنە لای ئەم خانووە. پیاوەکەش وتی بە چاوان کە چووینە گەڕەکەکە خانووەکە ڕێک بە تەنیشتی ماڵی سایخ تەکسیەکە بوو. خانوویەکی باش بوو کە ڕێکەشی گونجاو بوو. ساوان خانووەکەی بە کرێ گرت. سایخ تەکسیەکە ناوی فەرهاد بوو. ژنەکەشی ناوی تریفە بوو. زۆر ساوانیان خۆشەویست. تریفە هەر کاتێک خواردنێکی دروست بکردبە بەشی ساوانیشی ئەنارد. زۆر زار بانگی ئەکرد بۆ ئەوەی ساوان لەگەڵیان نان بخوات. ڕۆژێ ساوان وتی پورە تریفە ئێوە بۆ بە تەنهان واتە بۆ منداڵتانە. تریفەش دەستی کرد بە گریان و وتی ئێمە کچێکمان هەبوو ناوی لۆکە بوو. تەمەنی دوو مانگ بوو. تریفە ئەم هەموو ڕووداوی بۆ باس کرد بە گریانەوە. ئیتر هەناسەی تەنگ بوو. پەستانی خوێنی بەرز بووە. ساوان بە گوێگرتن لەم بەسەرهاتە ئەم هەموو ئازارانەی بە بیرکەوتۆکە چێشتە بووی. بەدەم گریان هەنسکەوە لەچکەکەی سەد تریفەی لابرد بۆ ئەوەی کەمی هەناسەی بۆ بدرێت. بینی ملوانکەیەکی لە مەلا کە شێوەی وەک ملوانکەی خۆیەتی کە ئەحمەد باوکی دای پێی و لەناو دڵەکە نووسرا بوو لۆکە. ئەمەی بینی وتی کەواتە من لۆکەی دڵی تۆم و تۆش تریفە و دایکی منی. وتی دایکە چاوەکانت بکەوە. تۆش وەک من بێکەس بووی ئەم هەموو ساڵە. تریفەش چاوەکانی کردە وتی جەرگەکەم نەمرد و جارێ تر تۆم بینیەوە. ئیتر بشمرم ئاسوودەم. ساوانیش وتی تۆ باش ئەبی و من و تۆ ئەبین بە بەختەوەرترین دایک و کت. تریفە وتی ئەی باوکم. ساوان وتی هیچ کات لەو خۆش نابم. ئەو هۆکار بوو کە من و تۆ ئەو هەموو ساڵە لێک دوور بوون و بێکەس بوون. من مناڵ و بێناز بووم. من دایکێ نەبوو قژم دابێنێ. دایکێ نەبوو شانازیم پێوە بکات کاتی یەکەمی پۆل ئەبووم. تریفەش وتی بەڵام باوکت گۆڕا. دوای ڕۆشتنی تۆ بوو بە کەسێکی مهرەبان. هەموو ڕۆژێ دوای کار بە دوای تۆ ئەگەڕا تا ئەمڕۆش هەر بەردەوامە. لە گەڕان بە دوای تۆ ئەبۆڵێنی بە مندا ڕۆژێک مابێ لە ژیانی تۆ بگەڕێنێتەوە. ئۆبەڵێنەکەشی بردە سەر بێ ئەوەی بزانێت لۆکەی بە من شاد کردەوە. تریفە وتی کچەکەم دڵت گەورە بێ و باوکت ببوورە. ئەو تەمەنێ من و باوکت ماومانە با بەخۆشی بەڕێی بکەین لەگەڵ تۆ. کاتێ زۆر ماون کرد بێ یەکتری هەموو مرۆڤێک هەڵە ئەکات. باوکی شت هەڵەی کردووە و هەر هەمان شەویش پەشیمان بووە لە هەڵەی خۆی. هات بە دواتە بەڵام لەوێ نەما بووی. لەبەر خاتری ئەم دایکت لە باوکت خۆش بە. ئیتر لەم کاتەیە فەرهاد گەڕایەوە. ساوان بە گریانەوە ڕاکرد بۆ لای باوکی وتی باوکە من لۆکەم کچە تاقانەکەتان. فەرهاد بڕوای نائەکرد. ئیتر ساوان ملوانکەیەکی نیشانی باوکی دا. من لۆکەی ئێوەم گەڕامەوە. ئیتر هەرگیز جێتان ناهێڵم. باوکی وتی تکایە کچەکەم. لەم باوکە پیرەت خۆش بە و لێم ببوورە. ساوانیش دەستەکانی باوکی ماچ کرد و وتی تۆ باوکی منی چۆن لێت خۆش نابم. ساوان تێلی کرد بۆ ئەحمەدی باوکی. هەموو شتەکانی بۆ باس کرد کە خێزانی ڕاستەقینە دۆزیوەتەوە. زۆر سپاسی کرد بۆ هەموو شتێک. ئیتر ساوان و فەرهاد و تریفە بوونە خێزانێکی زۆر بەختەوەر.